بڕواکەم ئەو کێشەیەی کە 100 ساڵ هەڵبەت ئێمە ئەم سێ بەڕێزێک کە ئێمە لێرە دانیشتوین بۆ نەهاتوین بڵێین ئێمە لێوە زیاتر زانین، بۆ هاتوین بە دوای دەرچەیەکا بفەڕین، بۆ هاتوین قسە لەسەر ئەوە بکەین کە ئیتر بەسە، نە مناڵی کورد، نە مناڵی تورکمان، نە مناڵی عەرەب شایەنی ئەوە نییە بکوژرێ، خوێن لە بەرزی بێ، سوکایەتی پێ بکرێ لەسەر کورد بوون. فیلمێک هەیە زۆر مەشهورە، باسی ڕەگەزپەرستیەکە لە ئەمریکا، کچە ئەسمەرەکە، کچە ڕەشپێستەکە لەگەڵ کوڕێکی سپیپێستا عیلاقەیان هەیە. کچەکە بە کوڕەکە ئەڵێ دەبێت تۆ وەک ڕەنگەکەی خۆم من ببینی. سیاسیەکانی بەرزن ئەی کوردستانی کوردستان جواب نەدایەوە و جوابی مەنتقی و مەعقول نەدرایەوە کە بڵێ ئێمە قبوڵمانە و لەگەڵ حکومەتی عێراقیش لەگەڵ پەرلەمانیشا جیاوازیەک یا ڕەهەندێکی گەورەی دژایەتی و بەرێکەوتنوان بوو. ئەوەشتان بیر نەچێ هەر لە 2007 دا جەیمس بیکن ویرانتون لەگەڵ 12 کەسە، 12 کەس بوون هەر جەیمس بیکن ویرانتون گروپی قەیرانی عێراق بوون هاتن، من باسی ئەوەی ستیڤان کریستۆرە ئەوانە ناکەم، بەڵام جەیمس بیکن ویرانتون هاتن پرۆژەیەکیان نووسی گروپی قەیرانی عێراق لە بەندی 30. ئەرۆ ئەرۆ لێرە ئەرۆ دانیشتین زۆر زۆر ماندوو بووم، سەعات دەوری دوو ئەوانە بوو، سێ گەنج لە ئازادیەوە هاتن تفەنگیان پێ بوو ڕایان کرد، وتم ئەو بۆ چووە؟ وتیان ئەڵێن کورد تورکمان بەرباری کوردی داوە. وتم لایە وتم کاکە ئەگەر تورکمان بەرباری کوردی داوە ئەگەر کورد بەرباری تورکمانی داوە قسەی حەتمەن نییە، یانی ئێمە جارێکی بۆتان دەوڵەت چوون بکەینەوە، جارێکی بۆ مناڵی ئێوە چ گوناهێکتان هەیە؟ کامتان باری پیشاندان؟ یەکیان باری پیشاندان نییە. ئەوە یەکسان نەبوو بۆ کێ یەکەم یەکی تفەنگێکش یەک ڕەشیان کرد. هەباکی ڕاکەوێ گەڕانیان مەوە، بەڵام ئەمە چارەسەر نییە، ئەمە هەوڵێکی تاکەکەسییە، ئێمە خەمێکی گەورەمان هەیە چۆن توندوتیژی لێرین، چۆن لەم دۆخە قەیسماوە دەرچین، ئەمانە پرسیارن یانی. هەر لایەنێک، هەر حیزبێکی کوردستانی بیر لە بە هەرێمکردنی کەرکوک بکاتەوە هەڵەیەکی گەورە ئەکا، وەکو ئەو هەڵەی کە لە ڕیفراندۆمدا کرا بەرامبەر بە کەرکوک. لەبەر ئەوە ئەوەی کە باسی ئەوە ئەکا بە هەرێم کردنی کەرکوک جەنەتێکمان بۆ دروست ئەکا وا نیە. نمونەشمان زۆرە. بچینەوە سەر بەغدا، بەغدا عاسیمەیە، ڕۆژ نیە 10 تا 12 کەسی لێ نەکوژرێ. بێ کارەبایی، برسێتی، قات و قڕی هەموو شتێک. واتە بە هەرێم کردنی کەرکوک مەعنای ئەوە نیە ئیتر من پێکەوە ژیان و ژیانێکی خۆش ئەبەمە سەر، لە جەنەتا ئەژیم. ویلایەتی سەربەخۆیە و هەرێمێکی سەربەخۆی هەبوو ویلایەتی. مەعنای ئەوە نیە جەنەت هەیە. مەعنای ئەوە نیە خۆش پێکەوە ژیان هەیە لەوێ. لەوێش لە بەینی ڕەش و سپیە فەرق و جیاوازیەکی زۆر هەیە. لە بەینی فەقیر و دەوڵەمەندا فەرق و جیاوازیەکی هەیە. ئەمانە یەکێ لە مەوزوعەکان. من دەمەوێ تۆزێک بگەڕێینەوە بۆ مێژوویەکی زۆر نێزیک، باسێکی کەرکوک بکەین. کەرکوک چییە؟ چ ناوەندێکی ستراتیجی گەورەی هەیە کەوا خوار و سەروو بەیەکەوە ئەبەستێتەوە؟ چەندێ دەوڵەمەندە لە ڕووی نەوتەوە، لە ڕووی زرعاتەوە، لە ڕووی کشتوکاڵەوە؟ سەردەمی ئێمە گۆگردە بوو، ئینتاجی گۆگرد ئەکرا لەم شارە، ئێستاش غازی سروشتی ئینتاج ئەکرێ، واتە بزانە چەندێ دەوڵەمەندە. ڕەوشتمان لێ هەیە، هەسەنگانمان لێ هەرچی هەیە، بەس هێشتا لەناو دوەلی عەرەبی لە هەموو دەوڵەتەکان باشە. هێشتا لە حکومەتەکانی پێشوو کە ڕاستە عەبدولکەریم قاسم لەناو عەبدولحەکان باژۆ مادەی سێی شەڕاکە بۆ، بەس هەر لە تەنیشت مادەی سێی العراق جزء من الامە العربی تێدا بوو. ڕاستە دەستوری ساڵی 1925 بەڕاستی شەراکەی تێدا بوو، دوو نەجمەکە لە قانونی شیعاری دەولە هەم دوو شعب هەم دوو ئیقلیم عێراقی، ئەوانە هەموو قووەتن، زۆر زۆر بەقووەتن. ئەمە دەتوانی ئەگەر قووەتی قانونی لەسەر کەرکوک باس بکەی لەسەر هەموو وەسائیقەکانی عالەمی هەمووی، یعنی ئەمە ئەو تەماشامان کردنی وەسائیقی جوگرافی دەین، وەسائیقی قانونی سیاسی ئیتفاقیاتی دووەلی، ئەتڵەسەکان، مەوسوعەکان، هەرچی دەری کەرکوک بە کوردستانی هاتێ، چ لە سەردەمی عوسمانی چ پاشەوی هەتا ئەو دوایش تا پەنجایەکانیش، یعنی لەوەی وەزن دەست کورت نین الحمدللە دەستمان بە قووەت، بەڵام بەکارهێنانی بەڕاستی جوان نەبووە. تۆ ناکرێت هەر بە عنصریات بێ، یعنی لەو چار پێنج حەلانەی کە لە کەرکوک کرایە، ئەوەی پێی دەگوترێ حەلی عەرەبی، حەلی تورکمانی، حەلی کوردی، ڕاستیەکەی حەلی عێراقی لە هەموو حەلەکان باشتر بوو. ڕاستە حەلی دووەلیش هەیە، لە حەلی دووەلی هەندێک شت هەیە گرنگە ئەمە باس بکەین. خۆی لە مادەی 140 ئەو گرنگی تێدایە جارێکی تر کە ئیلغای قانونی ئیدارەی ئینتقالی دەکاتەوە، مادەی 58 ئیستیسنا دەکات. مادەی 58 جارێکە بە قووەت دێتەوە 140، بە تایبەتی فەقرەی با ئەو قسەی ئەمری دەکەم کە لێ داوا کراوە لە ئومەم موتەحیدە کە بێ سەرپەرشتی ئەو لە بۆ ئێمەی کورد ئەوڕۆ لەو دەمەی لە دوای ڕێفراندۆم، لە دوای دۆڕاندن، لە دوای هەموو شتەکان، جارێک کە تەدویل کردنی قەزیەی کەرکوک بە ڕەئی من زۆر گرنگە. لە تەدویلا ئەگەر زوو ئەگەر لە بیرتان بی مەجمەعی ئەزەماتی دوەلی ئەو تەقریرانەی ڕاند کردی، ئەو تەقریری دیمستۆرا وازم لە لای جەنابیان هەنە. حەلەکانی بەڕاستی باش بە تایبەتی جارێکی تەرحی ئێستا کڵاشینەکان بێنن ئەو ناوچەیە. ئەمە زۆر حەولمان دا بەس برادەرانی مە لە سەرکردایەتی لەم مەوزوعەی نەدەگەیشتن. ڕاستی ڕەنگە قیادەی مە دلسۆز بن بەس تێگەیشتن و فەهم لە قەزیەی کەرکوک لە قەزیەی عێراق زۆر ئەم زۆر جار بووی لە چی دەیموە.